ئەڵلقەی ئەمجارەی کورت ئایدڵ لە پایتەختی کوردستانە. هەولێر بە گەرمی پێشوازی لە تیمی کورت ئایدڵ کرد. بەشداربوونیان بەرنامەی کورت ئایدڵ سەرجەمیان لە پارێزگای هەولێرەوە پەیوەندیان کرد. بتوانم خۆم دەرببڕم. گۆرانیە بەڵام بۆ ئەوەی خزمەتێک بیدایەتێکی تازەیە من هەموو وەختێک خەونێکی من بووە ببم بە گۆرانی بێ. ji paytextê Kurdistanê û mezintirîn bajarê wê Hewlêrê Silav. بەشداربوونی ئەمجاری بەرنامەی کورت ئایدڵ لە چین و تۆژە جیاوازەکانی شاری هەولێر. îro dîsa gelek pêşbazên me yên xwedî dengên bêhempa li bendaweyê kene ku derkevin pêşberî jûriyên me û em ji her ewqas ditaye nasîna wan de ne. Di haydê wan zêde li benda xwe nehêlin û bila Kurt Aydıl li Hewlêrê dest pê bike. لەم بەرنامەیە ئارچی لیژنەکە لە هەڵسەنگاندنی بەشداربووەکان ساختترە لەبەرەوەی ژمارەیەکی زۆر لە خەڵکی هەولێر فۆرمی بەشداریکردنیان بۆ کورت ئایدڵ پڕ کردوتەوە. بەڵام ئەوەی کە من تێبینیم کرد تەنیا ئەوەی کە دەمە بتوانی زیاتر بکەیتەوە. وەلی ئاهەنگێکم خوێند و فارسی ئەسەن کوردی نییە. شەویلگەت تۆزێ ئارامتر بێ. من محەممەد خەلیل خەڵکی هەولێرم. کورت ئایدڵ هەڵێکی گەورە بوو بۆ من کەوا بەشدار بم لەو پرۆگرامە و توانای خۆم بەرەو پێش ببەم و بتوانم خۆمی تێدا بدۆزنەوە خەڵکی نوێ تێدا بناسم. خوێندکاریشم لە پەیمانگای هونەرە جوانەکان قۆناغی سێم. هیوایەتی من گوتنی گۆرانیە بەڵام بۆ ئەوەی خزمەتێک بە هونەری کوردی بکەم تاکو بتوانم لەو ڕێوە تێدا سەرکەوتم. کورت ئایدڵیش بۆ من زۆر باش بوو یانی. وەلی ئاهەنگێکم خوێند و فارسی ئەسەن کوردی نییە. ئەگەر لە قۆناغی ترا گەرەکیان بوو ئاهەنگ کوردی سای کوردی بخوێنی. بەڵام ئەوەی کە من تێبینیم کرد تەنیا ئەوەی کە دەمە بتوانی زیاتر بکەیتەوە. شەویلگەت تۆزێ ئارامتر بێ. دان زۆر جوود نەکەی بیکەیتەوە دەمت خراپ نییە. زا محەممەد دەمە خۆش بێ فرە ساعت قەشەنگ و بەهێز و پڕقودرەت بوو. دەمە خۆش بێ خشەم و منێژم بەڵێ. محەممەد جان منش ئەڵێم بەڵێ. زۆر سپاس. منیش ئەڵێم بەڵێ. بەێ زۆر سپاس.
چۆنی؟ ئاشی سپاس مەمنون تۆ چۆنی؟ زۆر باش ئەژی باشم باش من دیتی ئەس باشتر بووم سپاس مەمنون ئەرێ هەستێن تە چنە چ بوو؟ ستی من ئاسمانێ جارە سڕێ دفڕێ تە بلێتە خۆستان لە داهاتوو تدخوازی چ بکی؟ لە داهاتوو دەمەوێت باشترین پێشکەش بکەم بۆ هونەری کوردی تدخوازی ببێ کورت ئایدڵ؟ هەست دەکەم ببێ ئەندامانی لیژنەی هەڵسەنگاندن جگە لەوەی دەنگخۆشی لە بەشداربووان دەکەنە مەرج وەستان لەسەر شانۆ و ئاوێتەبوونی بەشداربوو لەگەڵ گۆرانێکە ئەکەنە پێوەرێکی گرنگ بۆ سەرکەوتن بۆ قۆناغی دواتر. ئەوڕۆ هەستم زۆر خۆشە لەبەر ئەوەی کە ئێستا بەشداری ئەو بەرنامەیە دەکەم بەرنامەی کورت ئایدل بە هیوام ببمە هونەرمەندێک کە سەری گەلی کورد بەرز بکەمەوە و ببمە خزمەتکارێکی گەلی کورد لە پێناو هونەرەکەمدا. بەخێر بیت ناوت حسێن حسێن لەکوێوە هەولێر لە هەولێرەوە حسێن ژیان چی دامادە کردو بۆمان مەوالێک و گۆرانێک مەوالێک و گۆرانیەک باش فەرموو سەرەتاکان مەوالەکە گەر دوورە گەر درێژە بە گۆر ها درێژی مامۆستا حەسەن زیرەکە هیچێ مامۆستا حەسەن زیرەک حەسەن زیرەک حەسەن زیرەک باشە بزانم کامیانە قەل لە دونیادا نەبوو بێجگا لە ناخۆشی بەشم نا قەل لە دونیادا نەبوو بێجگە لە ناخۆشی بەشم نا مێژم نا ئەمە نامە سەیجان هەوڵ بدە بۆ جاری داهاتوو بۆ کورد ئایدڵی داهاتوو بۆ ساڵی داهاتوو بەڵام تەمرین زۆر بکەیت و گۆرانی بڵیت باشە زیاتر جێ بەخێر بێ سەرچاو بەخێرات هەوڵ بە منوەک بەشداربوویەکی کە لە شاری هەولێرەوە هاتوومە هیوام وایە کە سەرکەوم ئینشاڵاش کە چوار بەڵە بەدەست دێنم زۆر دڵخۆشم کە بەشداری بەرنامەی کوردایل دەکەم بەرنامەیەکی گەوری دەزانم هیوای سەرکەوتن بۆ هەموو بەشداربووەکان دەخوازم باوەڕ متمانم بە خۆم هەیە ئیشەڵا سەرکەوتووم تۆزێک سترێسم هەیە هەرە و سترێسە دەبێت چکە بەرامبەرەوە مامۆستا گەورانە گۆرانی تۆزی قورس دەبێت زۆر سپاس بۆم سڵاو ناوی تۆ چییە؟ یاسر شەفیع مستەفا ستار لە چۆ لە هەولێرەوە لە هەولێرەوە خێر بیت فەرموو سەد تەبیب هاتوو عیلاجی ئەو برینای قەد نەکردم تۆ عیلاجی زایەخمەکەم کە و زۆ بە لوقمانم وەرە بەیادم کە فریادم کە توخوا چاو جوان تۆ یادم کە هەرچەند جارێ
تۆ یاد ماکەی ئای بری ناکەم ساڕێژاکەی منە تێر نەکرد بە هیچ جارێ من ئەڵێم نا تو دەبێ نا ببەخشینە ئەس دەبێم گەلێک دەنگێکی خۆشە تایبەتە و زەلال پاقش بەلای بێژێکمانێ ڕیتمی تەوا بێ شتی تەوا بێ چونکە منافیسیە و زۆرە بێت بە تو تاشەم نەکەی یەک نەفەر ماڵتو بەێ منێژم بەڵێنا ئەمە حەزەکەم بڵم بەڵێ پێم خۆشە بەڵێ ئەوە سێ کەس وتی بەڵێ من شانستا دەمێ شانسەکەش ئەوەیە کە ئەبێت زۆر تەمرین بکەیت بەخێر بێت فەرموو پیرۆزە موفق بی ئینشاءالله موفق بی پیرۆزە پیرۆز دەکەم سپاس دەکەم مەمنونم زۆر زۆر سپاس چاوانێ زۆر زۆر باشم یعنی نازانم چ پێشم زۆر زۆر باشم زۆر زۆر لەبەر ئەوە مناڵێم دڵۆ تاقەیە خۆشە بێژە بەێ ئەری ئەری کورد ئایدڵ سەرجەم شار و شارۆچکەکانی کوردستان و زۆربەی وڵاتانە گەڕێ بۆ دۆزینەوەی دەنجێکی نوێ بۆ هونەری گۆرانی کوردی ئەوە شایانی وتنە لە هەموو دنیاوە بەشداری کورد ئایدڵیان کردو و گەلێک زۆرە مەگۆکە اون نکارم وەرن ئەمێ بۆ تەبۆزا کورتانی لێ وەرن وام هاتم نافێ من دیلما حسین سوفیە ئەس ji bajarê Sûriya me ji bajarê Kobanê me lê em koçber hûn hatine herêma Kurdistanê li Hewlêrê ez noke li vê salonê kar dikim lê ji ber wezeyê jiyanê ên neyxweş xewna min hêviyên min honer e خێر هاتی سپاس ناوی تۆ چییە؟ دیلما حوسێن ئیبراهیم کەمێک دەنگی خۆت حوسێن ئیبراهیم بەڵێ بەخێر هاتی سپاس تشکوتەی دیلمەجا ئەس خەڵکا ڕۆژاڤامە خەڵکا کۆبانێمە لە هەولێرە بوو سەرچاوان سپاس چاوت خۆش بێ ئەمان دڵۆ ئەمان دڵۆ ji derdê arê dil bê kulo aman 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 dilo ji derdê arê dil bê kulo canê aşqê avê dilo dilo kezeb tev bûn kulo eğer bo kulo zbûn bilbilo aman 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 dilo aman aman شەیڕێ بەڵام زۆر بچووکی کردوتەوە قارکتەرە دەنگی و سای خۆشی ئەڵێت وەرە با باوەشی بکەیت پێویست ناکاتەوە بێ دڵخۆش بێ بێ دڵخۆش بێ ئێمە زۆر دڵخۆش بین کە تۆ لە ڕۆژاوە هاتیتە ئێرە ئەبێت تۆ دڵخۆش بی زۆر دڵخۆش بی دیلمەجان دەمە خۆش ئارام بەرەوە هاتناتە بەرنامەیە ئەمە خۆشتر کرد ئەس بێن بەلێ تو بخێر هاتی سپاس دلمانجان بەڵێ منی تێژم بەڵێ ئەوە سێ من حەزەکەم شانسێ بدەم ئەم جارە دەنگی خۆت تەواو بکەرەوە سەرکەفتن سپاس براستی من قەت باوەڕ نەکرد ez ê vê plîtê bistînim wekû min cara yekem belê stand ez ê her bimînim belê ez ê bime Kurd Aydıl تەمەک قەلەقم بەس انشاءالله هەوڵ دەدەم لە ژوورەوە لە پێش لێژنەی بەرنامەکە
ئەو سترێسنێلم و سەرکەوتوو بن ئینشاڵڵا بەزنی خۆی وەکو بەشداربوویەک ئەو بەهرەیە ئەو توانایەکەیتم بتوانم لێرە دەری ببڕم و ببم بە کورد ئایدڵ. هیوادارم سەرکەوتوو بم. تووشی هەزار دەردت کردم دامستانێشکە ببێژم فەرمو دەنگی تۆ بۆ کاتی قسەکردنا خۆشترە بەڕای من. دڵم خنکە لە ناو جێژاوی خەمدا بۆ بەجێت هێشتم. بەخێر هاتی. بەخێر هاتی. سڵاو بەڕێزم. بەخێراتی. سڵاو بەخێراتی. سڵاو. سپاس. خۆت بناسێنە. من ئاشتی عەزیز عەبدوڵڵا دانیشتووی هەولێرم لە هەولێرە بەشداری دەکەم. بەخێر هاتی. خۆشی سپاس دەکەم. خۆم بە خۆمم کرد تیربارانم کانە مۆزەهاژان خۆم بە خۆمم کرد تیربارانم کانە مۆزەهاژان لەبەر بایانە دەرەوە شارم کانە مۆزەهاژان ئامۆزا تۆ باڵە بەرزی ئامۆزا هەر بۆ خۆم فارزی خاڵۆزا تەنیا گوڵاکەم نێو نەمام فێنچی دڵاکەم. دەست خۆش. بەرانەیەکی خۆش. ئافەرماشتی. دەست خۆش. ماشەڵڵا قیافەتش جوانەوە. سپاس دەکەم بەڕێز. قۆزوو. زۆر سپاس. ئاشتیجان دەنگێت تەژی وەک دکەنە خۆش. سپاس دەکەم دکتۆر. جەلال خۆش هات. زۆر سپاس. سپاس دەکەم. گەیشتمە. سپاس. ئەم سپاس دەکەن بۆ هاتناتە ئەزی دەبێن بەلێ. سپاس بۆ بەخێر ببینی توێژم بەڵێ. سپاس دەکەم زۆر سپاس. منیش هەروە دەڵێم بەڵام هەوڵ بە هەنێ تەکنیک هەیە مەیکە بۆی تێک نەچێت دەنگی تۆ خۆشە. زۆر باشە ئینشاءڵڵا. سپاس دەکەم. پیرۆزە. من هۆرە سڵاحم دانیشتی هەولێرم واتە هەر لە هەولێر لەدایک بووم دایک و باوکم خەڵکی خانەقینن و خەونیشمەوە لە داهاتوو ببووم بەو گۆرانی بێژەی کە دایمە بە سەرشێت بانگمەکان با یەک دانە هونەرمەندی وا هەبێ لە ناو کووردە کە سەرشێت بێ مۆسیقای جوان و شێتانە دروستکە ئەبێ ئەویش هەر خۆم بوو. سڵاو چۆنن؟ بەخێر هاتی. زۆر سپاس. خۆت بناسێنە. من هۆرن سڵاحم لە هەولێرە هاتم. بەخێر هاتی. قوربانی چی ئامادە کردووە؟ وڵا گۆرانێکی هۆمەرجەی. فەرموو. تەمام. خۆیە بێستە کێ ماچی بکە خۆیە بێستە کێ بۆنی بکە خۆیە بێستە کێ بگوێنێ و کاڵە گوپانێ هی من بوو دوێنێ لا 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 دەردی دڵگیرانە بێ دەرمانە خریێوە یادەست لێک بەردانە دنیا هەروە بۆ هەر وا شەمێنێ بەختەوەری تا سەر بۆ کەس نامێنێ. ئەمە خۆش. بە نظر من قەشەنگ بوو سات مەخصوصەن سەحنەیە تۆ فرە لەبان سەحنەوە توانی خۆت قەشەنگ نیشان بێ. بە نظر من باڵێ من باڵێت پێش. قوربانی سپاس. سپاس. گۆرانی مامۆستا هۆمەر دزەی دوتەوە لێرەوە کە سڵاوی خۆشەویستیم بۆی هەیە ئێمە خۆشمان مامۆستا هۆمەر بە شێوەی ئەوت نەدوتەوە ئەوە زۆر مهمە بۆ من. قوربانی زۆر سپاس زۆر سپاس. بە شێوەی خۆ دوتوتەوە. لێ خۆشە ئەو حرەکەتێتە ئەو کەنێتە ئەو ئەنەرژیاتە گەلێک خۆشە. قوربانی سپاس. ئۆکەی ئەزی دوێن بەلێ. ئۆپا. یا.
منیش بۆ نەرجی تۆ ئادابی سەر سەحنەی تۆ بێگومان نیشەڵم بەڵێ تێگەڵان زەحمەتە زۆرە وەری چی پێ بڵێن چی من ئەڵێم دای دڵم تاقی خۆشە بژە بەێ هەری هەری بەڵێ خۆت ڕازی بوویلەوە کەوتت بەڵێ بەس من ڕازی نەبووم لەم بەرنمەیە بزانین کاردانەوەی ئەو بەشداربووانە چۆنە بێ کە دەنجی بەڵێ یان دەنجی نەخێری لە ژنەکە وەرەگرن. سلام علیکم. سلام علیکم. تو چاوایی؟ ممنون سپاس باشن. بخیر هاتی. ناو چییە؟ ئەحمەد ئەیات. چیت حاضر کردووە لە هەولێرەوە چ گۆرانیەکت بۆ ئێمە هێنا ئەبزانین؟ گۆرانیەکەی تۆ شەوی تاریک و بێدەنجی. زانم چۆنیاڵێت فەرموو. شەوی تاریک و بێدەنگی ئاژەی ڕووبار و یەک ڕەنگی شەوی تاریک و بێدەنگی ئاژەی ڕووبار و یەک ڕەنگی لەناو کوچەی خەیاڵی تۆ بەیادی تۆ بەیادی تۆ لەناو کوچەی خەیاڵی تۆ بەیادی تۆ بەیادی تۆ جامێ مەی بوو لەسەر دەستم ئەو بوو ئاوات و مەبەستم جامێ مەی بوو لەسەر دەستم ئەو بوو ئاوات و مەبەستم سوێن بێ بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم سوێن بێ بە گوڵاڵی سوور و جوان هەر تۆی تەنیا خۆشەویستم. بەداخەوە بەداخەوەی تر ناڵم ببوورە ببەخشینە. سپاس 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 بۆ ئامادەبوونت. هەلی ئەوم هەیە تواناکانم تێدا نیشاندەم هیوادارم چوار بەڵێ بۆ دەست بێن و تۆزێک قەلەقم بەڵام ئەوەش نییە. سلام بەخێر بێت. ناوت چی بوو؟ محەممەد تەحسین. محەممەد؟ بەڵێ بەڵێ لەکوێوە؟ لە هەولێرەوە. لە هەولێرەوە. باشە محەممەدجان بەخێر بێت. چیت بۆ ئامادە کردوین؟ مەقام بەیات. مەقامی بەیات؟ باشە فەرموو. وای لێزە وای لە واسێوە لە سوورەی کەوەچانێ لە باخچە ئیران و نازەنینی وای تازە فەریکە ئەی زاڵم غەمێ من ئایا هایایە سپاس دەست خۆش. محەممەد ئەمە مقامی کێ بوو؟ مقامی مامۆستا تار تۆفیق. مقامی مامۆستا جوان گوێ لێ گرتووە؟ بەڵێ. زۆر باش؟ بەڵێ. خۆت ڕازی بوویلەوە کەوتت؟ بەڵێ. بەس من ڕازی نەبووم. زۆر خراپ بێت.
ببوورە وای هەوڵی خۆم داوێت منەڵەم نا من چێژم نا بۆ بەشداربوونی تۆ دڵخۆش بن منیشەڵم نا ببورە هەری ببەخشینە ممنون کاتی بەخێر هاتی خێر بی ئەو بەشدار بووی دەنگی بەڵێ وەرەگرێ و سەرەکەی و بە خۆناغی دواتر پێویستی بە خۆمان دووکردن و خۆ ئامادەکردنیی زۆرە تا بتوانێت لە بەرنمەکانی داهاتووە دەنگی بەڵێ وەربگرێت. سڵاو ڕێز ئەسمەک و مەریوان زەنون پێ خۆشحاڵم کوم باشداری بەرنامەی کورد ئایدل کردی هیوادارم بشیم سەرکەوە گەلێک سپاس. قاروی ساحل من بەخێر هاتی گەلێک سپاس. بەخێر هاتی. ئەس مەریوان زەنونم هەولێرم باشداری کردە چی کارێ دەکەی چی پێشمەرگەمە پێشمەرگەی بەخێر هاتی بەخێر هاتی بەخێر وێ مەریوان جان زۆر سپاس. وام لە هەولێرەوە چیت بۆ ئێمە هێناوە گۆرانیەک گۆرانیەک خۆش. دردی ئەڤیناتە gelek giranı ji duriyate min dil te jî jane hep tenî hiştim kengî vicdane evîn newsa çûn û hêlane piştî te canê ez bê hevale biçûlan ketim bêwar û halim هەر بژێت مەریوان دەنگت خۆش بێ مەریوان زانی ئێمە لە کوردای دڵ کە ئێستا کۆبووینەتەوە و بەرناماکەین بۆ کورد و هەر چوار پارچەی کوردستان دێین هەموو کۆبینەوە و گۆرانی کوردی هەموو لە سای ئێوەیە هەموو لە سایی پێشمەرگەوەی زۆر سپاس و بەڕاستیش دەنگت خۆشە لای من یەکسەر ئەڵێم بەڵێ منیش بەڵێ مەریوان عاشقی تۆ هەستێکی خۆش وانە ڕاستە ڕاستم کرد هەر بژێ هەر بژیت مەریوان گیان زۆر سپاس. تۆ دەرچویت زۆر سپاس بۆ قۆناغی دوو هەموو پیرۆزبایی لێ زۆر زۆر سپاس ئازەکەم لە مامۆستا بێژەنگ وەریگیر صاتنا كرد ايدل انا حاليا قلقي ترسم توترم طبعا شعورك عاديه بس قلقي تخوازم انه وان شاء الله زي من كرد ايدل سلام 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 بخير هاتی ناوی تۆ چییە؟ ديلبر كردي روجافا ما روجافا. باجا قامشلو بله. لا هولير دجيمان بله. قراني دار هجيرو كده بيجن بو گەلێک خۆش. فەرمو هجيرا چیایە لێ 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 دەلالا چیایە دار هەژیرۆکی خەمرەڤینۆکی ئەی دلبەرێ تزانی من بو زوستان ئای دیلبەری دەم گولیستان هەر بژیت دلبەر من دەبێژم بەڵێ منیش بۆ دەنگ و ئێساسی تۆ دەبێژم بەڵێ ئەس دەبێن بەلێ منی چێژم بەڵێ سەرکەوتوی پیرۆزە پیرۆزە
راستي از ناترسم و از ثقتك باش من بخويت هاي وان شاء الله از بدل اللجنه تحكيم بم وزي بيستا كابتن شمو حوالي خورات خوازم سباس جواره باش باشتر سلاف جمال باطا من جه زانينگاه من جه حوالي من جه حوليرا رنگين بوا ام دشين ريال ريزو سلافا و تهميان تش كنت كي جان زانينگاه از زانينگاه صلاح الدينم بله از كرمانجي صوراني دزانمش برگو بابم خلكي باشورا ديام خلكي روجاوايا همو ريزو سلاف جورانا سلام تو بخير سمهني بروتو باريل بندو تمل بالبيت هاري قابا دورفات دبنه دلو هنابتنا خواره سليمان نتواني طبقي برز برويت دنگ برز كيتو دنگ كيتو تو گوراني بو خوت الله يعني هر چرپا يا با ما مستحر عاني گوراني نه برز کار کشتکی که برز به توزه دکار عینی به تشتک نابه تیری جن روژه جیاده بده و چمکانی زنار دهلینه تیری جن روژه جیاده بده و چمکانی زنار دهلینه بربان قاسبه خود رابنا بينا من ولا تمنا زور سپاس سليمان جان زور سپاس دزانی او سکناندنا تا گله خوشه سپاس ابي قبل تو زيده بكي وكورانت جمرة زاني جبر كنت وكنت ريا خو نابيني بله وصاتي لي قبل تو صادقي مميزك باش اوات تشتن خوشه تو خورتکی کرد و خوش و چلنگی زور سپاس بو بشتر بونا تیجه ام گله کیف خوشن وک کرد آیدول عزیزی دنگته تیرا ما ناکه ببخشینه ببوره سليمان بو صالح شيتر كردايتا زور سپاس هذه جملة ان شاء الله صارت ربوين ان شاء الله زور سپاس زور سپاس اور به شانوکار بود تئاتری بود شانوکار بود شي لعينك هيك اوه مو مصلح صحيح عشان ولي وتمنع بخيراتي زور سپاس عزیزی چاونی باش صافت شوي هر هبي هست انت چنه راستي از قول نبومجي بس الحمد لله يعني ان شاء الله فرصت گله کند جیانه دا از دل خوشم و ندل تنگم و به هیویا سرکتش حوالی خوارت خوازم ان شاء الله من ناوم عبد الله محمد بايس تمنم سال 26 سالم حیلێکی شۆڕژگێ ڕاگەورە بووم هەر باوکم لە 79 پێشمەرگە بووە خۆم و براکی مەستا پێشمەرگەین شەڕی داعش کە یەخەی گەلی کوردی گرت لە زۆربەی شەڕەکاندا بەشداریم کردووە بە خۆم و برایەکەم چەند جار تووشی شەڕی قورس بووم بەرنامەیەکی کورد ئایدڵ هەیە کە منیش لەو بەرنامەیە پێگەیەکم بۆ خۆم داناوە هەنی خۆم مسەوگەرم یعنی لەو بەرنامەیە بەشدار بم وەکو دڵنیانی 100% سەرەکەوم بەس بەشداریم کردووە ئینسان بۆ سەرکەوتن هەوڵ دەدات نەک بۆ شکست پێشمەرگە نابێت شکست بێنێ هیوادارم سەرکەوم بووم بە نمونەیەک بووم بە ئەستێرەیەک بە هونەریش خزمەتی پێشمەرگاتی یەکەم کەم خزمەتی نیشتیمانەکەم کەم شەرت نییە من هەر بەچەک ئەوان
من بەچەک و ئەوان بە دەنگ کە من بەچەک شۆڕشەکەم بۆ وڵات ئەوان بە دەنگ شۆڕشەکەن بە هیوای سەرکەوتنیش. سڵاو وەرچە مەستەی بەڕێز. سڵاو بەخێر هاتی. سپاس مەمنون. ناوت چی بوو؟ حەبدوڵڵا. چه شغل چه ئیشتێکی؟ پێشمەرگەم چەک لە شانم. پێشمەرگە؟ ئاک بەخێر بەخێر هاتی. سپاس مەمنون. باشە فەرموو. ئاغەو چاوانەی واو خوماری نازن خوماری نازن عقدر كويان وكروش شاي شكاير لي واو شاي شكاير لي واو عقبي ما يعني ما نميد خوايا زم هريد خوايا زم غمي زكوانا زكوات تريش بيشازن تريش بيشازن أغيب آيمين دوق ما دايا تريا زين دوق ما دايا تريا زين ساعت خوش هر بجي از دبین بلی عەبدوڵڵا گیان منە سوا هەست دەکەم ئەو دەنگەی تۆ ئەوەنەی تر تامی محەممەدی ماملێت تامەکەی دا بۆ من زۆر خۆش بوو. ئەزانم کە لە دەنگی تو هەیە شت دەنگ هەیە من ژەڵەم بەڵێ. سپاس. چێژم بەڵێ سڵام خۆش. زۆر خۆشە منداڵم بەڵێ. پێشمەرگەی قاهرمان کەرەم کە هەستە کردەوە کوردی بێ؟ بەڵێ چونکە زۆر گوێ لە فۆلکلۆری کوردی ڕدەگرم و تۆ هەستە کردەوە کوردی بێ؟ باشە. بخير هاتي؟ نابي خوب ببيجي جار عبل. تو كي؟ ها؟ ناويته بخير؟ ناوي مبيان ويسو محمد. بەخێر هاتن. چی جمرا آماده کری؟ استرانه محمد شيخو. کرم که. دیوار برده آزاد شیرین جاب وستیان هنگل تدنرین نازک دلاله نورا شماله روحني الماله آریند ماله آزادرم دی درمان کرده آزادرم دی و درمان کرده دیوار برده آزاد شیرین جاب وستیان هنگل تدنرین بشی. اما خوش. بس خوش. لی دنگیته گله خوشه. از بین بلی تو بخیر هاتی. بسترێنی باشە؟ مژ دەبێژم بەڵێ.
منش هەزەکەم شانسێ بدەم بێژە کاک میژان چی دەبێت خەشان بوو سای خەشان بوو منی چێژم باڵێ پیرۆزە Ez hîvîdarim ez ê divê programê de pileyekî baş bistînim û ji hemû hevalê xwe re serkeftinê dixwazim. زۆر خۆشحاڵم کە لەو بەرنامەیە بەشدارم ئینشاڵڵا چار دەنجی بەڵێ بەدەستدێنین. دام باشە دەم باش ناو چی بوو؟ محێدین ئیسماعیل. محەدین لە شۆوە؟ لاڵە شاری هەولێر بەشدار. یاخوا بەخێر بێت لە زۆر هەولێرێ. سوپاس مامۆستاجی. کارنام تە ناسکن؟ ناوێ من سەربەستە ئەس بخوا خەڵکی باکوورم لێ ئەف دەمێک درێژە ئەز لە مەخموور ژیان دەکەم. باشە بەخێر بێ فەرموو. هيا اخوا كوتاكد اخر كوتش بي امزاجيان يا رب كوتاكد اخر كوتش بي امزاجيان بو اواي دايم تاوم باتو بي امزاجيان امزاغولم فين تشيدلم امزاغولم فين چیدلم یا بۆ تۆژیم یا خود بۆ گێڵم یا بۆ تۆژیم یا خود بۆ گێڵم Ez neharım nedinim dildarım dilberinim bebegulek jiminde ve bülbül ser tetwinim aile dine le dine porsore khwin şirine jider betedmirim çima tu min nabînî ببوورە. دوێژم نا. منیش دەڵێم نا. ولی ئینشاڵڵا ساڵێتر بۆ بینینەوە پڕقدرتر و قشنگتر بیشەکرد. دەمە خۆش بێ من متاسفانە منی تێر نەکرد وەک. ساڵا پێشی ئەمە جارە دیسە وەرە ئەم کێف خاش کنجی بۆ هاتنەتە. سپاس ئۆڵ. دام باش. خێرات. خێر هات. ناوی تۆ چییە؟ تۆرین تۆرین ناوێکی خۆشە ینی چی؟ ینی هەلبەستبان و هەلبەستبان هەڵبەستوان بەڵێ. ئەف وڵاتی چاک و چەلەنگ تەوگەلی مرخاس بوونەمان جێنێریش و ئاگر ژار و باز دار و بەر هەمیشە وتین لاوی بوونە چاک چەم و چاوی تژیە و هلوەشەم دنا ئاخ ئاخ دلێ خەمگینە ئەڤێ تارێ لەسەر کووردا کەنگی داوی تێ ئەف قەدەرارە شەتاری کەنگی وەدگەرێ بلا گوندی ساشیم ببە کەم ڤەگەرەور بلا ژیان دیساوەرە بەس سێدی کوردمر ئاخ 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 دلێ خەمگینە. ئێوە چی دەڵێن؟ مامۆستا جان. من نا. منی چێژم نا کەم بوو. سێ هەفت دەبێژەنە؟ تۆ وتت من هیچم نەوتۆ. ئەس دەوێم ئەم دکارن شانسێکی بدن. ببەخشە.
چار حباكونا سلاف و ریس از زیروان بجدارم لبرنامه کرد آیدل هیویدار ببم جی باوریا لجنه و خلک کردستانه از دخوازم ببم آیدل کرده سلاف مام سلام بريس بخير بيت سپاس ناوچی بوو زێرەڤان زەرەڤان لە کوێوە زەرەڤان باستۆرە با لە بەستۆرەوە هاتووی بەخێر بێ سپاس من دەفەرموو غربة خامي من تنها دوري تويا تكاهي وايجينم هر عشقكي تويا من شيم هيا ببي عشقي تو من شيم هيا چيا جيان دور لعشقي تو چند درد داری تو ای چند آرامم دوری چند سال دوری ای چند سخت ازامم چند درد داری تو ای چند بیارامم دوری چند سال دوری ای چند سخت ازامم هەستە کردەوە کوردی بێ بەڵێ چونکە زۆر گوێ لە فۆلکلۆری کوردی ڕادەگرن کوردی نەبوو تۆ هەستە کردەوە کوردی بێ عشنا تشتین تایبەتمەندیە موزیکا کوردی ئەم گەرە بپارێزن ئەم بل هەنگوو فێر دبین هەنگ دەبێژ نەمە ئێزان فێر دەبین چکەم هاتینەوێرە فێر ببین لە ئێوە فێر ببین ئەمە با بڵێن ئەمە کورد ئایدڵە ئێمە ناتوانین پەروەردەی گۆرانی بێژ بەس دەتوانین پێی بڵێن ئەمە شتەکان ئاوایە تۆ دەنگت خۆشە ئەو هەموو حەیرانە جوانە هەیە ئەو هەموو شتە جوانە هەیە لە هەولێرێ باشە بۆ لەوێ کۆ ناکەنەوە شتە ئمە شانست ئەدەمێ تکا ئەەکەم گوێ لە گۆرانی کوردی باش بگرن خۆتان لە عەرەبسک و لەو شتانە بۆی گۆرانی کوردی وردە بێتەوە سەر هێنی خۆی بەڕاستی منایزم پێدارێ منێژم ببوورە باش هەردوو مامۆستا شانسێکیدا مژی وەک وەڵا دەبێژم ئۆکێ سپاس هەرچی بەسە پۆپ مۆسیک هەموو شتەکان سایلەکانی کەمان ئەوێ بەڵام بەس کوردی بێ Why can't I kiss you on the dance floor? سلام ما مستعان ما دولبم سلام أنا أحمد من هوليرة كون ناس ناوي دايكم خصوصا بار ناوي خم أحمد روناك ئەحمەد ڕۆناک بلى زۆر دايكما زۆر باشە بەڵێ ئەزانی لە سلێمانیش زۆر کەس هەیە بە ناوی دایکیانەوە بەڵێ نامەوێستا هەستی خۆم زیاتر بۆ تێکدەم دایکم بۆ من هەم باوکم بۆ هەم دایکم هەر لە 9 ساڵی گەورەی کردبوو ئەوە لێرەم دایک خۆشەویستە و خۆشەویستی حەقی خۆتە هەموویەوە دایکت بۆ تەمەن درێژ بێت سوپاس لەگەڵ ئێوەش باڵێنم دابوو بە تۆ بێم بچین بۆ سەیرانێ نەهاتم لێم ببوورە لەبار بەفر و بارانێ هەی یارێ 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 پالام لێ مەکە جارێ
ئەم زستانم زۆر ساردە نەمرم سەیران خۆشە بەهارێ لە نێو خزم و کاسی خۆم من باشێت ناو بێراوم گەر شێت بم شێتی تۆمە بینایی هەردوو چاوم هەی یارێ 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 پالام لێمە کاجارێ ئەم زستانم زۆر ساردە نەمرم سەیران خۆشە بەهارێ گۆرانێکی مامۆستا سابیر کوردستانیە بەڵام لە چەند دەنگێکی تر وتراوە بەڵام من لەوم بیستووە و وەک ئەحمەد ڕۆناک گوتوم ینی هەوڵم داوە وەک خۆم بیڵم نەک تەقلیدی مامۆستا سابیر یا کەسێکی تر باشە ئەحمەد ڕۆناک دەنگی بەرزتری هەیە یعنی ئاوا هەمیشە ئاوا گۆرانی ئەڵێیت یعنی ئاوا بە دەنگی نزم ئای بۆ دەنگ ناکەیتەوە بۆمان ئەگەر هەمان تۆن بێ هەمان ئەدوەستێنم ئەڵەم هەمان شتە سەبری داڵێ من شوو ناکەم زلی کوردی لەبەر ناکەم بە مەرجیتە خەبراکەم دڵی عاشقان لە خۆم ناکەم ئەمان سەبری ببوورە ینی لە دەرەوە بە برادران و مەشێوێن لەسەر خۆ بن ئەوان ڕاستە مامۆستانەوە کو ئێمە ئینسانن بەڵام بەخوا زۆر زەحمەت دەڵی نازانم ساقی گێڕ عادیم و نازانم سیاقات بکەم چۆکم بۆ دەلەرزێ داوا لێ بردنم ناحەقت نییە ناحەقت نییە لەوانێ منش بێمە بام لێ بێ گەورە نێوە هەر بژیت ئەحمەدجان ئەحمەدجان من پێم خۆش بۆ ئەو دەنگە بەرزەتنوان باش بوو من لای خۆماڵم بەڵێ منی ژەروا خۆشماتە فرێت سعات زۆڵاڵ و شیرین بوو بەڵێت پێژم منیش ئەڵەم بەڵێ ئەوە سێ قوربانتان سێ هاو گوت بەلێ ئەس چی ببێژم بێفەیدە ئەو بەڵێ بالۆ دایکم بێ ئەگەر شیاوە وەڵە تو بخێر هاتی کەرم قوربانتان سوار بەڵێ ئەوە پێشکەشی دایکم دەکەم سڵاوی ئێمە بۆ دایک هەر بژێ مەمنون سپاس هەستێکی زۆر زۆر خۆشم هەیە کە بەشداریەم بەرنامەیەم کرد لەبەرەوەی چەندەها کەسم تیا ناسی هاوڕێگانم من هیچ کێشەیەکم نییە من تەنها ئەگەر ئەم بەرنامەش نەبێ من خزمەتی هونەری وڵاتەکە مەگەم ینی من دەستم بە لەگەڵ چەند هونەرمەندێکا دەستم کردەوە بەکار بەڵام من دوێنە شەویش لە وتێلا سعات 11 شەو هەتا 5 بەیانی من پرۆڤەم کردووە خۆش سپاس وەکو عمری گەنجیت بردم مناڵیم بارەوە یاری یار مناڵیم بارەوە وەکو عمری گەنجیت بردم مناڵیم بارەوە یاری یار مناڵیم بارەوە هەرچیت پێ خۆش بوو من کردم کام ڕێسەخێت بوو من کردم ئاخر بۆچی بۆ یار یار جەرگیشت بردم یار جەرگیشت بردەم خۆ تۆ بە دڵەشقی من بووی بەهانە ماگرا یار یار بەهانە ماگرا خۆ تۆ بە دڵەشقی من بووی بەهانە ماگرا یار یار بەهانە ماگرا هەرچیت پێ خۆش بوو من کردم کام ڕێسەخێت بوو من گرتم
آخر بۆچی بۆ یار یار جەرگیشت بردم یار جەرگیشت بردم سپاس سپاس بۆ تۆ زۆر سپاسی بۆ زۆر سپاس بۆ هاترات ئەس بێن نا ئەمە خۆشم میچێژم نا تۆ دەڵێ چی خۆت بڵێ من ئەڵێ من ببوورە بەڵام بەهاتنی تۆ زۆر دڵخۆش بووین سپاس بەخێر هاتی زۆر سپاس بەخێر بێ محەممەد زۆر سێ کەس سپاس. وتی نا ڕاستە هەنێک ترس هەیە بەس ئینشەڵا شتێکی باش بۆ جووری بێژن سلااف بخێر هاتی ناویتە بخێر ڕەوان ئیبراهیم تێژمەرە چێ حەزر کردی وڵا سترانێک فلکلۆریە ئەردەوانزە خۆی سلاڤ المتكين اجدل يارنا ابدلش خما هركل جاري تصندان خوم روندك صار درجه وكازي ورا خوار سيلاف المبكي نجدل ياري ابدلش خما هركل جاري تصندان خوم روندك صار درجه وكازي ورا خوار بژی دەمە خۆش شێت دەنگێکی بە حێز و شیرین خوش و خۆرتێکی چەلەنگ و ئەس بێن بەلێ نیشەڵم بەڵێ بەڵێ منی چێژم باڵێ دەمە خۆش ئێوارە باش بخێر بێ ناوم لالەیە لالە هێمن تەمەنم 16 ساڵە بەڵام هاتیمە ئێرە گۆرانی ئینگلیزی دەڵێم تەنیا ئینگلیزی بەڵام گۆرانی کوردی دەزانی وە نییە کەم زۆر نا دەست پێ بکەم باش فەرموو We keep behind closed doors. Every time I see you, I die a little more. Stolen moments that we steal as the curtain falls. It'll never be enough. As you drive me to my house, I can't stop these silent tears from rolling down. You and I both have to hide on the outside, where I can be yours and you can't be mine. But I know this, we got a love that is holding us. Why can't I hold you in the street? Why can't I kiss you on the dance floor? I wish that it could be like that. Why can't we be like that? 'Cause I'm yours. Why can't I say that I'm in love? I wanna shout it from the rooftops. I wish that it could be like that. Why can't we be like that? 'Cause I'm yours. ئەتەوێت لە کورد ئایدڵ بەردەوام بیت بەڵێ
ئەوەنەی کە گوێ لە گۆرانی ئینگلیزی ئەگری گۆرانی ئینگلیزیەکەت باشە بەڵام بەقەدەر گوێگرتنی گۆرانی ئینگلیزی گوێ لە گۆرانی کوردی بگرە چونکە تۆنی تۆ تەواوە من ئەڵێم بەڵێ مەریشێژم بەڵێ دەمە خۆش بەێ من ئەڵم قۆناغی داهاتوو بۆ تۆ زەحمەتە بێت شانسێکی دیدی شانسی ناوێت کە شانسێکی دیدی وەرگتم پیرۆزە زرچوی آفرین پیرۆزە یەکەمی شەوێ سپاس لا بەرنامەی داهاتووە بەشداربووانی شاری هەولێر بەردەوامی هەیە چەندین دەنگی تر چاوەڕوانی هەڵسەنگاندنن لەلایەن لیژنە و گەڕان بە دوای کورد ئایدڵدا بەردەوام غالي فاضل مصطفى ایلی چوکا سری داری حیران داریم sorgulamı دڵم حەیرانی دەشتی عاشقانە نارینه هی نارین هی نارین چاکم چاو تاڵێناو پایی زەو ئاخو گریانە بێ تۆ گریانە بێ بەنگە گرابوو جێوانی ئەو قێری نازادیە ئێوارایە خەڵکی هە